لە ڕۆژی جیهانی هۆشیارکردنەوە و پاڵپشتی بەرنامەی کاروباری مین ئەمڕۆ مەراسیمێک سازدرا. ئەو مەراسیمە بریتی بوو لە هاتنی بەڕێوەبەرایەتی تێگشتیەکانی ئیداریی گەرمیان هەموو ڕێکخراوەکان کە بەشداریان کردبوو لە پاکسازی و هۆشیارکردنەوەی ناوچەی گەرمیان بە تایبەت ئەو ڕێکخراوانەی کە دوای شەڕی داعش هاتوون بۆ ئەم ناوچە و پیشاندانی فۆتۆ و چالاکیەکانی هەندێک هونەرمەند خاوەن پێداویستی تایبەت کە لە دوو پێشانگای لە خۆی گرتبوو بۆ ئەو ڕۆژە.